جەریری کوڕی عەبدوڵای بەجەلی ڕەحمەتی خوای لێ بێ سەحابەیەکە ڕەزای خوای لێ بێ ئەفەرمێت كنا نعد الاجتماع إلى أهل الميت وصنيعة الطعام من النياحة ئێمەی سەحابە وامان ئەبینی، وفی رواية نرى، ئێمەی سەحابە وامان ئەبینی کە کەسێک کەسێکی لێ ئەمرێ لە شوێنێکا کۆ ببن وصنيعة الطعام ئەو کەسانش کە خواردنش ئەکەن یعنی ئەهلی مردۆکە خۆی من النیاحة دامان ئەنا لە نیاحە نیاحەش تاوانێکی گەورەیە ئەو ئافرەتانەی کە دەنگ بەرز دەکەنەوە کە ئەدەنە سی خۆیانە نائیحە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەگەر تەوبە نەکا لە ڕۆژی قیامەت شەواڵی قیرینی ئاگری نەکرێتە بەری كنا نعده من النیاحە یعنی ئەی ئەو کەسانی کە کەستان لێ ئەمرێت دائەنشن لە شوێنێکا خەڵک خڕە بێتەوە و خواردن دروستەکەن ئێوە نیاحەتان کردووە ئێوە کەبیرەتان ئەنجام داوە ئەمە قەولی سەحابەیە و شەرم لە کەس ناکە ئا بەو شێوەیە.